بەشێک لەو کارتانە بکەم کە لە بەشی گشتی کارتەکاندا هەیە و بەشێکی دیکەی لە شوێنێکە لە گۆشەی دەستی چەپ لەو سەرەوەکە ئەگەر کلیپ بکەینە سەری بەشێکی دیکە لەو کارتانە دەردەکەون کە دەتوانین هەر یەک لەوانە بۆ وێنەی پرۆفایلی سەرەکی لە هامەسەردا دیاری بکەین. سیرکن لە دەستی ڕاستەوە کۆمەڵێک کارت هەیە، کۆمەڵێک کارتێکی پێیە گوترێ سکین. ئەگەر لێرە سیرکە نووسراوە ئاڵ کۆی گشتیان لەو دەستە هەمووی بەرچاوە، بەڵام سیرکن هەر هەموو ئەوانە لە سەدەتادا قوفڵیان لەسرە قوفڵ کراون و بۆ کردنەوەیان دەبێ ئێمە هەندێک پارە بدەین یا بکڕین، نەک پارەی ڕاستی. هەمان ئەو باڵانسەی کە کۆمان کردوتەوە دەتوانین لێرە لە کردنەوەی ئەم کارتانەدا ئێمە سەرفی بکەینەوە. هەروەک دەبینن ئەگەر سەیر بکەن لێرە ئێمە ئەوەیان لێ بدەینەوە یەکەمیان کلی بکەینە سەری، دەبینین دەڵێت ئەم کارتەت کڕیوە، ئەم کارتەمان کڕیوە و دەتوانین لێرە دیاری بکەین بۆ وێنەی پرۆفایلی هامستر. سەیرکەن یەکی تر لەو کارتانە سەیرکەن یەک یەک ئەگەر سەیری بکەین ئەوانەی قوفڵی لەسەر نەماوە وا تامێن ئەمانەم کردوتەوە بە دانی بەشێک لە کۆین بۆ کردنەوەی کارتەکان. مەبەست چییە لێرەدا؟ مەبەستی سەرەکی لێرەدا بەپێی هەندێ لەو زانیاریانی کە دەستکەوتووە بەشی زۆری ئەم کارتانە بۆی هەیە لە داهاتوودا بکرێ بە NFT. نازانم تا چەند شارەزاییتان لە NFT هەیە، یارەمە باسی ڤیدیۆی ئەم ڕۆمان نییە، بەڵام ئەگەر پێویست بێ لە داهاتوودا ڤیدیۆیەکیشتان بۆ ئامادە دەکەم سەبارەت بە NFT. NFT-ەکان دەتوانن نرخەکانیان زۆر بەرز بێتەوە و تەنانەت نرخی NFT بگاتە چەندین ملیۆن دۆلار. ئەم کارتانە بۆی هەیە ببێ بە NFT، واتە تۆ دەبی بە خاوەنی ئەم کارتە کاتێک ئەیکڕیت، و ئەگەر هاتوو ئەم هامستەدا لیست کرا لە داهاتوودا ئەمانەش کە بوون بە NFT دەکرێت نرخیان بۆ دیاری بکرێ و لە نرخێکی کەمەوە نرخەکەیان وردە وردە بەرز بێتەوە و لێرەدا بتوانین هەندێک سوودمان دەست بەوێت. جا بۆیە ئەم کارتانە لەم بەشەدا لەخۆوە دانەندراوە، هەڵبەت مەبەستێکیان بووە بۆیە ئەمانیان لێرە داناوە و قوفڵیان لەسەرەوە. ئێمە دەتوانین بەکردنەوەی هەریەک لەمانە ئازادیان بکەین و ببین بە خاوەنی کارتەکە. بۆ وێنە مەسەلەن ئەمە لێدێن کە قوفڵی لەسرە سەیرکەن، ئەمە قوفڵی لەسرە لە ژێرەوە نووسراوە ئەمەیان بای 50 ملیۆن کۆینە. 50 ملیۆن کۆین ئەگەر بدەین ئەم کارتە ئەکرێتەوە. من هەر بۆ تاقیکاری سەیرکەن ئەلێرە دەڵم بیکەرەوە، ئەڵێ دڵنیای لە کردنەوەی لە کڕینی ئەمە بە 50 ملیۆن، ئەڵێم بەڵێ ئیتر کردمانەوە و ئەمە بوو بە کارتی من و کارتەکە قوفڵەکەی لەسەر لاچوو. کەواتە لێرە دەتوانین بەم هەڵبژاردنە بیکەین بە کارتی پرۆفایلیش بەم جۆرە سیرکن. ئەمە ئەو کارتانن و ئەوانی تری هەریەکە و نرخێکی دیاری کرا. مەسەلەن ئەمای ئەو دوانەی لە پەنایەکن هەریەکە و 50 ملیۆن، ئەمەیان بوو بە 100 ملیۆن، بۆ وێنە ئەمەی پەناوی 200 ملیۆنە، ئەمەی تریان 200، ئەمان 200 و ئاخر دانەیان دەگاتە 500 ملیۆن کۆین. ئەوانەی کە باڵانسیان زۆر لە سەرەوەیە، من پێشنیار دەکەم کە بەشێکی بەرچاو لەم کارتانە بکەنەوە و بیپارێزن بۆ ئەوەی لە داهاتوودا ئەگەر بوو بە NFT ئەوە
قازان زەکەین و زەدەدمان لێرە نەکردووە. سیرکەن دوای ئەمە ئەم بەشە هەریەک لە مسکینانە یان کارتانە بۆ وێنە ئەماگەر ئەمەیان لێبین ئەمانە ئەم بەشانە چۆن ئازاد دەبن وێنە ئەگەر لێرە سەیری هەموو بەشەکەی بکەین لێرە سەیرەکەی ئەمە بە یەک کارت بە پێنج کارت و دە کارت و بەم جۆرە ئەو کارتانەی کە لە نێو بەشی کارتەکاندا لە نێو بەشی کارتەکاندا ئێمە کردوومانەتەوە لێڤێڵەکانمان بردۆتە سەر ئەگەر لێڤێڵ یەک کارتمان بردۆتە سەر تا پانزدە وەکو لەسەرەوە نووسراوە یەک کارتمان بۆ کراوەتەوەمە ئازاد بووە بەڵام سەیرکەن زیاتر لە پەنجا کارت من لێڤێڵم بردۆتە سەری کەواتە ئەم تا دواییم قۆناغ ئەمە ئازاد بووە سەیری ئەمەی تر بکەیت ئەوە تا 25 مەسەلەن لێرە بەشێک دەڵێ چەند کارتت تا ئێستا گەیشتۆتە 25 لێڤێڵی 25 من تا ئێستا هیچ کارتێکم تا 25 نەچووە بۆیە لێرە یەک کارت پێنج کارت و دە کارت و 25 و پەنجا کارت من تا ئێستا هیچ کارتێکم نەگەیشتۆتە لێڤێڵی 25 بۆی هیچی نەکراوەتەوە ئەمانەش سەیر دەکەی بەم جۆرە هەر یەکە ئەگەر لێڤێڵ یان چۆتە سەرێ یان ئەوانەی کە کڕیمانن یا ئەوایی ئەمە تایبەتە بە بانگشتی دۆستان لێرە ئەگەر یەک هاوڕێمان بانگ کرد بێت ئەمەیان کراوەتەوە واگەر سەد کەسمان بانگ کرد بێت ئەوەی دوایی پێویستی بە سەد هاوڕێ بووە کە کراوەتەوە من دیارە زیاتر لە سەد کەسم هەیە بۆی هەر هەمووی کراوەتەوە لێرە دەگەینە ئەم بەشەیان کە ئێستا باسمان کرد پێشتر ئەم بەشی سکین یا و کارتانەی لە دەستا ڕاست بوو ئەگەر یەک کارت ئێمە بکڕین ئەمە بە یەک کارت ئازاد دەبێت یەکەمیان ئەمەیان دووهەمیان پێنج کارت سێهەمیان دە کارت و چوارەم 25 کارت بۆیە من زیاتر لە دە کارتم کردوتەوە ئەمەیان ئازاد بووە بەڵام هێشتا من 25 کارتم نەکردوتەوە قفڵی 25 کارتم نەکردوتەوە بۆی هێشتا 25ەکە ئازاد نەبووە و لە داهاتوودا ئەویش ئازاد دەکەین ئەمە پرۆفیت لە کاتژمێردا تایبەت بە ئەم بەشەیە لە کاتژمێردا ئەگەر 100 هەزار 500 هەزار 1 ملیۆن 2 ملیۆن و 3 ملیۆن کەواتە من هەر پێنج بەشەکەم کردوتەوە چۆن پرۆفیتی کاتژمێری لە سەروی 3 ملیۆنە ئیتر ئا بەم جۆرە مەسەلەن لێرە ئەوەی کە لێرەشدا زۆر گرینگە سەیرکردنی ئەو ڤیدیۆیانەیە کە لە یوتیوب دانراون و تایبەتن بە هامەستێر ئەوەی کە ڕۆژانە دوو ڤیدیۆ دانێت کە هەریەک لە ڤیدیۆانە ئەگەر سەیرکەین 100 هەزار کۆینە دات کەواتە ئەگەر پێنج ڤیدیۆمان سەیرکرد بێت دەمان سەیرکرد بێت 25مان سەیرکرد بێت ئەم بەشانە دەکرێتەوە بەشی چوارەمی پێویستی بە سەیرکردنی 50 ڤیدیۆیە کەواتە من زیاتر لە 25 ڤیدیۆم سەیر کردووە 25 دانەکە کراوەتەوە کە پەیوەندی بە 25 ڤیدیۆیە بۆیە لێرە ئەمەش دەبێت لەبەرچاو بگرین ئەمانە هەمووی بە مەبەست دانراوە و پێمان وانە بێ ڤیدیۆکانی یوتیوب بەکار نایەن بە کەڵک نایەن یا هیچ سوودێکیان نییە و بەشێکی زۆر لە ئێمە سەیری ڤیدیۆکان ناکەین بۆیە سەیرکردنی ڤیدیۆکان ئالەم بەشەدا پێمان دەڵێ سوودەکانی چییە بۆیە بەردەوام بین لە سەیرکردنی ڤیدیۆکانمان ڤیدیۆکانیش بەشی زۆریان هەردەگاتە 9 دەقە 10 دەقە ئەگەر بچینە سەر ڤیدیۆ یوتیوب ڤیدیۆکە هەڵدەکەین و ئەگەر تاقەتی سەیرکردنیشمان نەبێت لێی دەگەڕێین با بۆخۆی بڕواو بە سەیرکراو بۆمان بە حیساب دێ و دەتوانین هەم لەوێ 100 هەزارەکە بۆ دەست بێنین بۆ سەیرکردنی و هەم لێرەش ئەگەر ژمارەی ڤیدیۆ سەیرکراوەکانمان لە یوتیوب زیاد بێت ئەم بەشانەمان بۆ دەکاتەوە ئەمەش تایبەتە بە تەلگرام ئەم بەشانە زۆر زۆر گرنگن بۆیە بە پێویستم زانی من لەم بارەیەوە ئەمڕۆ ڤیدیۆیەکان بۆ ئامادە بکەم و دیارە بەشێکی زۆر لە ئێوەش حەتمەن ئەمەتان زانیوە و حەتمەن بیستوتان یان لە شوێنی تر ڤیدیۆی ترتان بینی وە سەبارەت بەمانە بەڵام ئەمێن هەرویستم وە بیرهێنانەوە یەک بێ و
بڵێم کە ئەم بەشانە زۆر گرنگن و ئێمە بتوانین هەریەک لەمانە چالاکی تێدا بکەین. زۆر سپاس بۆ سەیرکردنی ویدیۆی ئەمڕۆشمان. تا جارێکی دیکە و ویدیۆیەکی دیکە، هەموو لایەکتان بەخوای گەورە دەستێرین. کات و ساتێکی خۆش، ڕۆژگارێکی خۆش و ماڵاوە.